ڕوویان لە وڵاتانی ئەوروپا کردووە هەر سەبارەت بەمە. بەڕێز پێشرە و عەبدوڵڵا نوێنەری کۆمەڵی پەنابەرە گەڕاوەکانی ئەوروپا لە سلێمانیەوە بەڕێزیان لەگەڵمارە بن. کاک پێشرە بەخێر بێن. ئێوارە باشتان باش. زۆر سپاس بەخێر بێن. کاک پێشرە و بۆچی وڵاتانی ئەوروپا یاسەکانی وەرگرتنی پەنابەران تون دەکەن؟ بەڵێ شەوتان باش شەوی کوردستانیانی ئازیزیز باش لە هەرتوێکن لێرەدا پرسیارەکە زۆر گرینگە بۆچی وڵاتانی یەکێتی ئەوروپا ماوەی چەند ساڵێکە خەریکی چاکسازین لە یاسای پەنابەری نێودەوڵەتیە بیکەن بەڵێ ئەوە بوو کە لە ماوەی پێشووە وەکو ئاماژەتان پێدا لە بەڕێستان لە هەواڵەکانیشدا کە ئەو یاسایە دەنگی پێدراوە و پۆڵەندا و هەنگاریا دژی ئەم بڕیارە وەستاونەوە بۆچی هاتن ئەمایان کرد بەڕاستی لە ئێستادا هەڵبژاردنێکی زۆر گرنگ لە بەردەم وڵاتانی یەکێتی ئەوروپادایە تاقیکردنەوەیەکی زۆر بەهێزە لەبەر ئەوەی کە ئەگەر بێت و لەم هەڵبژارنەی کەوا لە پەرلەمانی یەکێتی لە مانگی شەشە ئەکرێ ئەگەر بێت و ئەم هێزە ڕاستڕەوە تون ڕەوانەی دژە ئیسلام و دژە کۆچبەرانەی بێنە پێشەوە دەنگ بێنن تەواوی سیستەمی یاسای دیموکراسی وەم ئازادی کە هەیە لە وڵاتانی یەکێتی ئەوروپا دەتەژێر پرسیارەوە ئەمانش بۆیە ئەم وڵاتانی کە ئێستا یان ئەم وڵاتانە ئەم حیزبانی کە ئێستا لە دەسەڵاتدان لە وڵاتانی یەکێتی ئەوروپا هاتون دێن بەم یاسایانە تۆزێک ئەو بابەتە ڕێک بخەنەوە کە ئیتر کۆچبەر یان پەنابەر بە شێوەیەکی بە ڕێژەیەکی زۆر ڕوونەکەنە وڵاتانی یەکێتی ئەوروپا و زیاتر بێن ئەم وەکو ئەوە نیشانی بدەن کە ئێمە وەتا ئێمە توانین ڕێ بگرین ئەتوانین بە خەڵکەکانی خۆیان نیشان بدەن ئێمە توانین ڕێژەی کۆچبەر یان پەنابەر کەم بکەینەوە لە وڵاتەکانی خۆمان ئەمەش دوای ئەوە هاتووە کە لە چەند شار و شاروانیەکی وڵاتانی یەکێتی ئەوروپا کە ڕێژەی لە زۆربەی شارەکان ڕێژەی کۆچبەر یان پەنابەر زیاتر بووە لە هاوڵاتیانی شارەکە یان شارۆچکەکە یان گوندەکە بۆی ئەمانش هاتوون لە ئێستادا خەریکی ڕێکخستنەوەی ئەم یاسایەن و لای هەموو لایەک ئاشکرایە کە یاساکە دەنگی پێدراوە و ئەشبینین ڕۆژانە وڵاتی ئەڵمانیا و چەند وڵاتێکی تریشن دەستیان کردووە بە دیپۆڕکردنەوەی هاوڵاتیانی عێراقی و مەغریبی و بەنگلادشی و پاکستانی و لەناو ئەوانەشدا هاوڵاتیانی هەرێمی کوردستان بەڕێز پێشڕەوتەژی ئێماژە پێکرد یانێ یا گرنگ ژبەرچە ئەو یەکەتی ئەوروپا ڤێکێت کە چونکی هەڵبژاردن لە پێش یەکەتی ئەوروپاینە ڕەنگە نوکە خەلک وێهێزرێ بکەن پشتی هەڵبژاردنەوە دیسە دێڕاوشوەکی بەری لێت ئەو یاسایەدی دێسەس بن بەرامبەری کوچبەریە وەکە خونۆیەنە جێبجێکردن سەداسەد دێ پشتی هەڵبژاردنەوە ژی ڕاوشەوە سەبا دێشونتر بە یانژی تێ پێشبینیکردن دیسە وەکە بەرێ سنورت سەز بن وەرگرتن یانژی بە حەواندنەوە پەنابەرەوە کوچبەرەوە باشتر بە خۆی ئەمەش پرسیارێکی زۆر جوانە لە ئێستادا بەداخەوە خۆی یاسای یاسا مرۆیەکان نابێ بە سیاسەت بکرێن بەداخەوە بەڵام وڵاتانی یەکێتی ئەوروپا لە ترسی ئەوەی کە بەڕاستی ترسێ هەڕەشەیەکن ئەم هێزە تونڕەوانەی کەوا بەنیازن بێنە پێشەوە لە ترسی ئەوان هاتن ئەم یاسانەیان دەرکردووە ئەیانەوێ بە هەموو شێ گوانیشانی بدەن کە ئێمە توانین بەرەنگاری هەموو ئەو قەیران و ئاڵەنگاریانە ببینەوە کە ڕوویان لە وڵاتانی یەکێتی ئەوروپا کردووە لەسەر و هەموو شیانەوە ئەم قەیرانی کۆچ و پەنابەرانەیە نەک بەس قەیرانی کۆچ و پەنابەر بەس لە تەنها لە وڵاتانی ئەفریقا و یان خۆرهەڵاتی ناوەڕاست و ناوەڕاستی ئاسیا و ڕووەکەنە وڵاتانی یەکێتی ئەوروپا وەکو هەمومان ئەیبینین ناشکرایە کە جەنگی ئۆکرانیا و ڕووسیاش ڕێژێکی زۆر پەنابەری زیاد کردووە لە وڵاتانی یەکێتی ئەوروپا بەڵێ ئەمە بزەبت ئاوایە زۆر کەس وا بیر ئەکاتەوە کە ئەڵێن ئێمە لە دوای هەڵبژاردنی مانگی شەش کە ئەنجام ئەدرێی پەرلەمانی یەکێتی ئەوروپا بۆی هەیە ئەم یاسایە وا بەو شێوەیە بە توندی کاری پێنەکرێ بەڵام بۆ چوونەکانی دەسەڵاتی خوارەوە یان دەسەڵاتە ئیداریەکان کە لە ئێستا دەستیان کراوەتەوە بەڕاستی بەردەوام بن لە تۆڵکردنی سنوورەکانی یەکێتی ئەوروپا چونکە لایەنێکی ئەمنیش هەیە کە ئەمان لێ ئەترسن بەهۆی ئەم جەنگانەوە بەهۆی ئەم قەیرانانەوە کێخەی وڵاتانی یەکێتی ئەوروپای گرتووە زۆر باشە کاک پێشرەو ینی هەمیشە یەکێتی ئەوروپا کاری بۆ تۆنترکردنەوەی یاساکان و سنوورەکان کردووە بەڵام ئایا کاری بۆ وەستاندنی هۆکارەکانی کۆچ کردووە ئەنی کار لەسەر هۆکارەکانی کۆچکە بۆی کە کۆچەکە بەردەوام نەبێ یاخود بوەستێ یا کۆچکردن ڕوونەدا
بله ام پرسیارشان هر زود گرینگه اما اما من با بیاسا رادستی ولاتانی کتی اروپا کردو و رادستی کمیسیونی لجنه کوچی پارلمانی کتی اروپا کردو که پیما اوتون اما اتوانین بچی شوی گرگال کوز یان چار سری اما چیه اما ببین بگرین و سرچاوی کوز او خلقه بوچی لولاتگانی خویان و ناشار اکرین که بین ولاتگانی خویان جی بیلن روکن ولاتانی کتی اروپا اما نیست حالیان لابون منواتاتون لتونس هاوکاری دارایی تون سکن که بین لبه بشویشی گشتی رگا بگرین لکوچی نیسایی هم هم هاولاتیانی تونز و هم هاولاتیانی افریقا و نوراسی افریقا که بین لیو کوچ بکن برو ایتالیا که سالانا دیان و صدان کوچ بر لدریا نوراسی گیان لده صدا للایشی تری امی خور حالاتی نوراس کوچ به خلقی سوریا و عراق یان هاولاتیانی ایرانی لیستانی افغانستانی روش حالاتی گوره که استاد دین بر رژیشی برچاو لام چند سال را بر دو رویان کرد تا ولاتانی کتی اروپا هاتون آنوی بشویگیش هاتون لعراقی شابین ام بابت چهار سر بکن دیاره تا سنه انتوانی ولی سوریا او کار بکن بلان لگل عراقا لگل حکومتی ناوند چند رکوتنیگ انجام دراوه و عراقی شان بان کرد تا چند رکوتنی شینی و دولتی و جرنامه نوی کوچی جهانی که زیادتر لصت و دولت بشدار ولو جرنامه ده بانگان بانگش کرا و عراقش که سوالاتشی آرامه اتوانین بین اما هاوکاری مادی یان دارایی تان پیشکش بکن که رگر بن ایولی و نتوانن هاولاتانی خوطان باشیوه و برژیشی اوتو بن ولاتکی ایو خوطان جب یلنو بین اروپ کن ولاتانی اشیتی اروپا این وکن نونرین کمالا پنابرین وگرین اروپا زیدر بحثا وجا پنابر آبکم که پشتی دیپورت کرن اوین ویداوی پشتی یاسا هاتین چاکسازی سروان یاسا هاتین کرن مسئله دیپورت کرنه دا گلا کشوان ایدی لویرش صفر دست بکید نه مالو حال خو همه چل عراقی هر نافچک کردستان فروتی نه جوی کو جیان اکی لویر دست بکن باشل دیپورت او یکسر دی حسا بین وگراندن آلیکاری اک دی بیتا کرند وگراندن آوان ناز جوی ولات وان براسی ام پرسیارش بلای منو زور گرینگه و بلای همو او کسانی که با زور ملی دیپورت کرنه و لولاتان یکیتی اروپا و بفرق خانی بغا امی علی رو من دعوای پیشکش حکومتی هرمی کم و پاشان دعوای کش آرسته حکومتی نواندکن که براسی نکرد و کو ایم و کو کمالی پنابرگراوکان چون به هموش یو یک دیجی کوچی نیستاین و لیستاش دا بوشیو دیجی اوین که هاولاتیانی کرد به تایبتی بوشیو بزورم لی روانه هرمی کردستان بکرین و به بی هاوکاری بداخو ایم روژان راپورت من بودی روژان لگل او خلکانه ادوین که بوشیو دیپورت فروکانی بغا کرین و زور به امانه بداخو ایسا ولاتی المانیا دستی کردو بم دیپورت کردن و وزور دو هر دوینه لذیعتی لطیلوسی که از دیپور کرده و که از یاربان زور بیان حالاتی هریمی کردستان لما فرقانی بغار ریشی زور کم هم مادی هاو کاری اکن که ام مادی لبشی اوانا که هده تالا بغاو پی بیتو با سلیمانی با هولیر اما بوی دعوال لحکومتی ناواند و حکومتی هریمی کردستانی شکن که براسی امانا هم لعنی درونی پیوسیان با هاو کاری و هم دعوایی که آرستی خزانکان یعنی که باوش با منالکان یعنی بکن و براستی امن توشی گرفت یک بون نتوان و بشویشی آسان بین و نام کمالگای خومن که لیو فیری جیانیشی تر بون و لیر دامیوش تکی تیریش بلن براستی اما لعیشی تیری شیه که به همون شیه و کتون امانوی رگال کچی نیاسایی بگرین و به همان شیه امانوی دروازه چی کچی یاسایی بکین و با خوندن به جا با گشت به یعن با کار کردن به امال گل اوه دین که هاولاتیانی هرمی کردستان به هاولاتیانی جمار سیلم جیهانه دا هجمار نکرین و اما لسر او بابتا لسر خطی نگل توای ولاتان یکیتی اروپا و لگل کمیسیون یکیتی اروپا زور باش برس پیش رو عبدالله نداری کمالی پنابر گراوکان اروپا لسلمانی و لگل ما بوی سپاس با آمده منی برسان که پیش رو